ئەمڕۆ مامۆستایانی بەشێکی زۆر لە قوتابخانەکانی سنووری پەروەردەی گەرمیان لە شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان و شارەدەی ڕزگاری بایکۆتی وانەوتنەوەیان کرد. ئەوەش بە هۆکاری دواکەوتنی مووچەکانیان لە چواری دەوە دەستمان کردووە بە بایکوتنی دەوام هۆکارەگەش دەگەڕێتەوە بەیان دوێنێ کە هاتم بۆ دەوام تۆزێ ئیشم بوو ڕۆشتن بۆ پۆلەکان بەڵام سیرەکە مامۆستا هیچ پۆلێ ناچێتە پۆلو پرسیارم لێ کردن بۆچی ناچن بۆ هۆلۆ وتیان ئێمە بایکۆتی دەوامەکەین معقول نیە ئەمە سێ مانگ بۆ سێ مانگ و نیوە ڕۆ ڕاموچەمان وەرگرو ئێمە هەمومان خاون مناڵین لە ئیجارین پێمان ناکرێت بۆم شێوە دەوام بکەین پێم وایە وایە ئەمڕۆ مامۆستایان زۆر لەوە نیگەران کە هۆڵەکانی خوێندن بەجێ دێڵێن و نیگەران و پەرۆشی ئایندەی خوێندکارەکان بەڵام بەو هۆکارەی کە مامۆستا ئێستا پێوەڕە بێت بەکاربار و گوزرانێکی زۆر سەختەوە مامۆستایان لە من ڕوانگەیەوە هەوڵیان داوە وەکو بداکۆیکردنە تەواوی چینەکانی تریش بێنە بایکۆتی دەوام بکەن و چاوەڕوان و وەرگرتنی مافە سەرەتایەکانی خۆیان بە حکوومەتتی کوردی ئەو حکوومەتێکەوە ئەم چەند حزبە دروستیان کردە پێیان بگەێنین کەەوە ئیتر مامۆسایان پێیان تەحمل ناگری و فەرمانبەران و تەواوی چین و تۆژەکانی کۆمەلگا پێیان تەحمل ناکرێ ئەمەزا ئێمە مامۆسایان بە بێموچایی بەبێ ڕاتبی پێی ناکرێت هۆڵەکانی خوێندن باتەڕێەوە لە کاتێکشا و داهاتێکی زۆر پارەیەکی زۆر نەوتێکی زۆر لە وڵاتەکەمانە ئەڕوا و کەسیش نازانێ بۆ کوێ ئەڕوا وڵی بەداخەوە یعنی ئەم شتانە تازە نین بەردەوام لە ماوەم دو ساڵام شانە دووبارە بۆ تۆ بەڵام هەر چۆنێک بێ ئێمە لە ئێستا تەنها ئەومان لە دەسەڵاتە هیچ شتێکی تر ناکرێت بەتایبەتی ڕووی دەم لە هەموو لایەنەکانە هەموو سەرۆکایەتیەکان سەرۆکایەتی حکومەت و سەرۆکایەتی پەرلەمان و هەموو وانە و دەبێ ئەم کێشە بەڕاستی کۆتایی پێبێنێ ئێمە پڕ بەدڵ ئەم مۆزەمان پێ ناخۆشم بایکۆتە بەڵام هیچمان لە دەسەڵاتانی ینی ئێمە لە بەرامبەر ئەرکێکا داوای مافی خۆمان کردووە لەوە زیاتر داوای شتێکی ترمان نەکردووە بەرپرسی مامۆستایانی پیشایی لە دەڤەری گەرمیان جەخت لەسەرەوە دەکاتەوە کە حکوومەتی هەرێم بێباکە لە یفلیشبوونی پرۆسەی پەروەردە و فێرکردن لەم هەرێمەدا ئێمە وەک مامۆستایانی پیشەی کوردستان بەڕاستی حکوومەت بە بەرپرسیارە زانین لەبەرامبەر ئەو وەستانی پرۆسەی خوێندن لە تەواوی کوردستانە و لە ڕابردووە مامۆستایان هەرچیان پێکرابێت کردویانە و درێغیان نەکردووە لە دڵسۆزی خۆیان ئێستاش مافی ڕەوای خۆیانەکە هۆڵەکانی خوێندن بەجێدەهێڵن ساڵانێک میدیاکەران لە نێوەندی ئەم تەختەیەدادا دەنیشن و گوێیان لە مامۆستایان دەکرد بەڵام ئێستا ئێمە بە حکوومەت دەڵێن ئەوە تا هیچ قوتابیەک بەدی ناکرێ و ئێمە بە حکوومەت دەڵێن مامۆستایان پۆلەکانیان جێشت و قوتابیانی شتێرەدا بوونیان نییە بۆیە پرۆسەی پرۆدە و فێرکردن لە بەردەم هەڕەشە و مەترسیدایە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان